مؤمنین تا اینجا بشه تا تو جهد جهد های انبیاء و مؤمنین توی امروز جهد های انبیاء و مؤمنین حق تعالی جهدشان را راست کرد انچه دیدند از, از جفا و گرم و سرد یک من ماله أو جرد نوصو حفتاويك حفتا من آه، خوينت ألي أز كي بغريزيم أز خط أي محاول أز كي برباويم أز حق أي بباول قشتنا أو دياري كوتي يملك يرابكين ئسانەوێ لە خۆی ڕابکە کە ئەمەش مەحاڵەیەئسان لە خۆی ڕابکە لە کێ بڕفێنین لە حێنین ئەمەش وە باڵینی تۆ ئەتەوێت لە تقدیری حەقڕکەی لە چارەنووسی حەقڕکەی ئەمەش ئەڵێ وەبانە و بالانی ئەو باڵ یعنی بەڵایەکی قرس یا خود بارێکی قورس مناقەشەیەک و لەبینی گیان لەبران و شێرە گیان لە بەرانیان و ئێمە تەوە کولەکەین تەوە کول باشترە لە تێک کۆشان شێر ئە و نەخێر تێک کۆشان باشەتەەوەل لەبەرەوەی هەر مەخلووقێگەرمەوجودێک بە پێی داخوازی سروشتی خۆی لە شتەکان ئەافانە شێر کە خۆی بەهێز دەزانێ پێی وایە جوهود و تێکۆشان چاکتر هە لەمەقامی هیمەەەوە هەژهی هەەژبوونەوە ئیشەکە یا قسەکە یا لە پلێککی برزەوە سێری شتگانەکە بڕوای بە تێکۆشان و بە هەوڵ و بەجودی خۆی هەیە ئەویشی کە ئەو هێز و توانایەی نییە وەکو باقی گیان لە بەران ئەوان باێمە هیچ نەخێنمەشب ب بەین بزین ڕووداوەکان کۆی بەرەکوێ ئەروە. مناقەشەیەەکە ێسش هەیە و کاتی خۆشی هەبووە و لەمەۆ لا شەر دەبێ داڵە شیر گفت ئاوری بەڵی قسەەکەیوەژ وایە ڕاستسە ولیکن هەم ببین ئەمەش ببینن جو هاو یە هەند بیااو و مؤمین لە تاریخە پێغەمبەران و ئیمانداران تێ ئە کۆشان نیانەوتباتەوە کولکەین وهیزمەکەین یان ئەبێت تێبخۆشتن حق تعالى جهد را راس كر خو جهد يعني راس كر دو يعني يعني آه هم براس دي دانا هم ريكي كرد يعني اراستي كر ان تش دي از جفا و گرم و سرد او هم جفا و گرم و سرد ماي كه هي او بو كوان اهلي تي بون يعني او نه بون دانيشن گران كاري كان لخوبه وراء أن لهاشاً جملة حالة لطيف كل شيء من ظريف هو الظريف يا هو ظريف الله عرشية محاولات اوان بو لبروي اعتماد على يعني لسر جودي تكوشانيكو بو بو بحال لطيف بو اوان يعني الله ئێمە شتێکمانەی ب شتێکمانەی بیوتی مەقام حاڵ بە کەسب نییە بە مەهیبەتیخواییە بەڵام مەقام بەجوودو بە تێکۆشانە ئەڵێ حییل لە هاشان یعنیمەحااولاتی ئەوان کارەکانیان بۆیان بوو بە حاڵێکی لە طیف بۆیان بوو بەحاڵ لە بەرەوە ئەهلی جووهدوە ینی خوا لە مقابلی جوهدەوە مەهیبەتی حاڵە دەدتی لە مقابلی تێ کۆشانەوە ئەو لوتفر لەگەڵەکە کە حاڵت حاڵت چاک ب حاڵێکی لە تیف بێ کو و شەی ئین من زریفین هو ظەریف، هەر شتێکی شوەکو و حاڵ لەلایەن خوایەکەەوە ب کە خۆی جوانە ئەو حاڵش جوانە بێ، یعنی هەر کەس زەریف بێ ئەبێشتی زریف ببەخشێت جاکواتە، دامهاشان مرغی گەردنی گرفت ئەم ئەن بیااو مؤمینانە لەبەرەوەی ئالی تە کۆشان بوون کە داویشیان داعاە تیری گەورە گەورەیە گرت مرغی گەردنی ئەگەرت ماڵندی کەونیە گرت نەقسە ها و شان جمومله ئەبزوونی گرفت ئەگەر نەقسووکەم کورتێکیان بایە بە بۆنەی جهودی کۆشانی خوۆیانەوە زیاد ئەوبوو بەەرەکەتی تێەکەوت تە جااهدممی کن تا و تەوای ئە کیا دەتەریقیی ئەبیاو و ئەوودیا ئەمە کەواتە شێرەکە لێرائیسید دلاالەکە ۆکو و ڕئیسی حیوانە دوایە ئەنی وەکوو ئوستادی ئوستازەکان وایە ێ دەڵێتی ئەڵێ سەیری کاری پێغەمەران بکەن سەیری خاری ئیمانداران بکەن. خوا جوهدی ئەوانی ڕاست کردەوە یانیچیانی بەرەەکەتی خستەکارییانەوە ئەو هەموو جەفا و گەرما وسەرمایی کە بینیان بوو بە سببببیەوەیی کە تێ کۆشانخوای پوردگار حاڵی پێبەخشین حاڵی لە قیفی پێبخشین وای ل هاات هەر شتێک خوابیە بە ئینسان لە ئەنجامی تێخۆشانە شتێکی زەریف و جوان دەرەێتواتە تۆ ئەی ئاغاکییاانی ئەی گەورە جاهدممی کوون بە شێوەیەکی بەردەوام تێبکۆشە تا ئەتوانی ئەی کیا ئەی گەورە ئەی ئینسانکەتە ئینسان گەورەیە دەرتری لە چیا تێبکۆشم لە ڕێگەی N بیا ئوولیا باو قەزا و پنجب زدان نەبەوە جیھات دۆ ئەگەر پنج وەکو بڵێ بکەوی تەسیرا و ململانێ لەگەڵ قەزا و قەدەری خویە ئەوە ججیادات نییە بۆچی زانکی ئینرا هەم قەزا و بەرمان نەهات چونکە ئەم مەسلەی تەوە کولەش هەر ئەمی خویە یعنی خوا خۆی ئەفەرمێت جیھات بکەن خۆیشەفەرمێتەوە کورد بکەن وەکوەڵێتەوە کول بکەن ئێواڵێن ئێمە قەزااو قەەرێکمان لە قەزا و قەدررێکمان لە چارە نووسراوە بڕارێکی خوااییمان لە چارە نووسراوە تە پێویست نکەایی هەڵ و تێکخۆشانەکەین تەوە کولەکەی و تا و بابرە ئەو شت بچین کە خو لە چارە نوی و ئەو ژەڵە کاکە جهاادەکەش هەر لە چارە نووسرانە جها و تێ کۆشانەکەش هەر بڕیاە بڕیاریخوااییە ئەمیش هەر قەزا خستێتە سەر ئەستۆی ئێمە کاو فەرم منگەەرزیان کەرداس کەس دەڕهی ئیمان و تاعدیەک ننفسس ئەڵێ ئەگەر کەسە لە ڕێگەی ایمان و تاعەتای یە ز زەردی کردووە ئەو مامن لەم لە حزەوە کافربوو یعنی ئینسان ئەبێ فەرزان فەرزان ئەوانڵێن چڵێگە ئینسانە هەلییتەوە کوور نەبێ پشت بە جوود تێ کۆشانی خۆی ببەسێ ئەمە جۆرێکە لە ناسوپاسسی جۆرەکە لە بێ هیواایی بخواۆ ئەڵ کاگەن ئەگەر ئینسان لە تااعەت و لە ئیمان ی ز زەرری کرد بە تێ کۆشانەکەی ئەو من بڕیار ب با من کافر کافرم من گر زیان کرده است کس در ره ایمان و طاعت یک نفس اگر بو اندازه یک ساعتش یک هناسش کسی یک بینی به لطاعت و ایمان در طاعت و ایمانه او قینا من بکافر بزنی سر شکسته نیست این سر را مبند که سر نشکه و سر بو بسید سر شکست سر را این سر را مبند یەک دووروزی جاات کن باوقی بخند یەک دوڕۆژ تێبکۆشە و لە سەرای تەمەندەوە تێبکۆش و هەوڵ بدە دوایی پێ بکەن و دڵخۆش ئێمە قسەیەکی بمرۆە باسم بیرەخاتەوە ئەڵێ ئەو کەسە لە گەنجیا خۆیمان وەکە بە پیری سراحەتەکە ئەو کەسەش لە گەنجە خۆیمان و ناکات لە پیریا ڕنجەوی کاتە ئەو جوهودوو تێ کۆشانە مەطلو بە لە ڕوو شەرعتەوە یعنی ئەێ باعزیە لەو ناکامی و شکستانی کێمە هەمانە ئەگەڕێتەوە بۆ ئەوەی زووترری ئیشمان نەکردو یا پێشینارمان کەم تەرخەمان کردووە یا خۆمان کەم تەرخەنیمان کردووە لە بەرە بەیانی تەمەنی عوممانە کەەوەتە گەر نەشکاوە تۆ بۆ سرەبەسی بەد مەحاولی جۆست کو دنیا و بجوۆست نیەک حای جۆست و عقپاو بجوۆست ئەلەن ڕاستییە ئەو کەسێک کە بە دوای دنیاوەیە جۆیایی دنیایە بەدوای شوێنێکی خراپە ئاگەڵێ مەحال شوێنە بەد مەحوللی جۆست بە دوای بەدمەحاڵێکا چووە هەر کەس بە دوای دنیا بچێت بەڵام نیک هاڵی جۆست کو عقبا و بجوۆست بەڵام ئەو کەسی کە بەدای ئوقبا ڕۆی بە دوای اخیرەتا ڕۆی ئەوە حاڵێکی باش بە دوای حاڵێکی باش ئاگەڕێ حاڵ هەیە و مەحاڵ هەیە یاخود بە مەحالڵ زۆرم مەحاڵ هەیە باشەمەحالەیە خراپە هەرمەنا مەحالە کە جایشتی مستەحلیل ئەڵێ ئەو کەس بەدوای دنیا ئەڕە دنیا بەدەسیێنار مەحاڵە بەدمەحاڵێکیشە چم مەحاڵ بەو معناایە معنا بکەین چم مەحال بە معنا مەحلەل و شوێن معنا بکەین لە هەردوو حاڵەتەکە دنیا بەدمەحاڵێک ماکرها و دەرکەس ب دنیا و باری دەست، ماکرها و دەرتەرکی دنیا و باری دەست ئەێ؟ وەکو بڵی نەقشە و پلاندانان و داوچنین بۆ ئەوی دنیا بەدەستبێنین شتێکی سارد شتێکی بێمەناە شتێکی بێتامە ئسان هەموو فێڵ و هەوڵ و تەڵەکەەیەکی بۆ دنیا بەدەستبێنێت مەقاموە دەستبیێنێت، سەەرێ بە دەستبێن پۆست و دەسەڵات هێمە دەستبێن بەڵام ماکرها دە تەرکی دنیا واری دەست ئەبێ، بەنامە دابنیت و پیلان دابنیت بۆ ئەوەی چۆن واز لە دنیا بێنی ئا ئەوە واریدا ئەمە شتێکی جوانە ینی بیر لەوە بکەرەوە چۆن تەرکی دنیا بکەیت بیر لەوە مەەکەرەوە چۆن کەسبی دنیا لە توۆێتە لە دنیایۆ خۆل لەناو مۆزۆ ئەکایی پێویزەکە ینی ئەم جاڵێ ماکر ئەن باوشەتکی زیندان حفرەکار ئەنکی حفرە باست ئەن مەکری سارد ئنج هەن زینداون و ماوە زینداونیان حفرە کن زینداون و خودراوەڕە ئەڵێ پیلانەکە شوۆن ئەڵێم دنیایە تەشوویەکە بەزیندانێت. ئەم زیندانە هەم دەرگای داڵخراوە پەنجەرین نیەچینێتەنها مەجێکێتی کە تۆ چاڵی دروستکەی لە بنی زیندانەکە دەچی. بەێ مەکر ئەوەیە کە تۆ زیندانی خۆت کونتێکی زیندانی خۆت چاڵکیی بەڵام یەکەک بێت بڵێ وڵاا کە من لەم زیندانە زیندانم بەدەڵە تۆ بڕۆی بۆی کوونکەی بۆی ڕزگاری بێ ئەو لە نەخێرۆڵام من کاکەگەن هەوڵ بدا بۆ ئەوەی کونەکەی تۆ پڕکاتەوە ئەڵێ مەکرێکی ساردە مەکرێکی بێمای. این جهان زندان و ما و زندانیان ام دنیایی که ایم اتیاجین لواقع ایم زندان و ایم اش سجم حفرکن زندان و خود را بارهان کن کرا ام جهانا ام زندان و خود رزگار یعنی اما فن و فنون انسان بو رزگار بون دنیا نک فن و فنون و هولو تیکوشاند بو بدسینانی دنیا چون که دنیا بەدەست نایە فەر و بەچی خۆمانە بینین بەرمووانی کە دنیادارن هەوانی کە دەسەڵاتدارن ئەو هەموو هەوڵ و تە کۆشانیان بۆچی بۆ دنیاە بە دەستیشی نیانن چونکە هەرچەند سرووت و سامان و ئیمکانات و جیش و لەشک و سوپا بەدەست بێنن تەماشاگەی هەشتا هیتر هەیە ئەوان نییانە حواتە زیرەکی ئەوەیە تۆ چۆن دنیای دەوری یاوی چۆنی لێرزگاروی بۆ چۆن کونی تەکەی چست دنیا باشە دنیا چیە؟ تەفسیلێکی دنیا کە چیست دنیا ئەس خوددا وغااوفل بوددان نەی قماوش و نقرە و میزان و زان خۆی دنیاکەش چیە؟ ئێمە دنیاوا تەفسییر مەکە بریتتی بێ لە قماش و زی و میزان و ژن نهە دنیا لە خواغاافڵ بووە یعنی ئەگەر ئەم شتانەشت هەبێ بەڵام لە خواغاافڵ نەبیقی ناکە سەرت و سامانە دەبێ بەڵام بیرت لای خواابێ، ئیمکان و دەسەڵاتت هەبێبیرت لای خواابێ ئەمە ئەم جا فەرمێ ماڕ، أه لا ما مال راد لا كلام من ذاك كتور مال را كز بهر الدين باشي حمود نعم مال صالح خندش رسول الله <.ifer> أو ما عليك لبر خاطر دين تو هلي بجري يا غمري إخوانا نعمل المال الصالح باش نعمل المال الصالح للرجل الصالح تعطى باشترين مال أو يا كتو هلي لبر خاطر دين ئاوب دەرکەشتی هەلاوکێ کەشتیست. هەڵێ ئەگەر ئاوێتە ناوکەی شت ئەوێ بەماایی لە ناوچوونی کەشتێک. ئاوب ئەندەر زیری کەشتی پوشتیست، بەڵام مەگەر ئاوەکە لەژێر کششتێکەکەەوە بێوە و پشتێک وایە بووی لەسەری ئەڕوە. چونکی ماول و مۆل کراوە ئەزدلل براند زان سڵەیمان خیش، جزوز مسکین نەخند ئەڵێت لەبەر ئەوەی سولەیمان بۆ خۆی ماڵ و مڵکی لە دڵ دەرکرد بوو نخۆی ناو بوو مییسکین، ینی خۆی بە پاشانەیە زانانی چونکی ماڵ و مۆل کرا ئەزل براند زان سولەیمان خیش جو مییسکین نخند خۆی بەغیری ممسکی ناو نەبد باششە کووزەی سربەستە ئەندەر ئاو بە زاف از دل پر از دل پر باد فوق آب رفت باشه باد درویش درویشی چو در باطن بود بر سر آب جهان ساکن بود گرچه جمله این جهان ملک وی است ملک در چشم دل او لاشه است پس دل ببند و مهر کن پرکنش از باد کبر من جهد حق است و دوا حق حق است و دوا حق و درد منکر منکر اندر نفی جهدش جهد حدی سر قصه کلا سر اوه الله گوزه کسرکی بسرابه گوزه سربسته اندر آب زف ێ ئەڵێ گۆزەیە کە سەرەکەی بەسرابێ ئەچێتە ناو ئاو بەڵام ئەگەر ئاوی ئەگەر لە بای ئاو هەوایتییاێ ئەەکەوێتە سەرچی سەر ئاوەکە ئەڵێ بای دەروێشی ئەگەر باتینا هەبێ لەسەر ئاوی جیهە ئەو دەروێشە ئەوەستێ ینی ئینسان بە دەروێشی بە بای دەروێشی بژی نەک بەبای سەڵەنەت بەبای سەڵلتەنەت بژیەکەویتە ژێر ئاو بەڵام بەبای دەروێشی کە دڵەکە هیچی تیانی غیری خوانەبێت ئەتوانێت بەسەر دنیاوە بوەستی ئەڵێ ئەگەر یەکە ئەگە یەک وەکو سولەیمان دە سەڵات داریشێ بەڵام دڵی فارخ وێ لە دنیا ئەمە بای دەروێشیە گەرچی جوم لە اینینجییهان ملتکێوە ئست هەرچەند ئەم جیهانە مڵکی ئەو بێ، مۆلرک دەرچەشمێت دلی و لاوش ئەو مڵکە لە چاوی دڵی ئەووەکو هیچ جوە ئاش پس دەهاونێت د ببند و مۆرک هاەت دڵەکەت با دڵی دەروێشی بێ دەم نەکاتەوە ئاوی تێبچێت مۆری بکە پڕ کوونەش ئەس بای کیبری میل لەدونون مادم لیان خاطوب گور دان راوی پریک لو بای گورې کې خواپی یانې یو دنیا نه هیڅ گورې اه جهاد حقاس جهاد راس حقا دوايش حقو باشا جات حقاستو دوا حقاستو درد یا درد ممکن دردش به منکرن در نفي جهدهش جات جهد حتى عكسې کې انکاري جوهودەکە بە جووهدی اینکاریەکە ئەوی جۆرێکە لە جووهودێ کۆشان تتە ئەم دەلیری خۆی بۆەوە هێایەوە، توێتی ئینسانئینسانە گەەر سەرۆت و سامانیشی هەبێ ئەبێ ئاگاداری ئەوە بێ کە هەموو شتێ بە دەست خویە دڵی فارخ بێ لەم دنیاە گڵی بەوە گەورە بێ کە لەلایەن خواوە ئەو مەقام و ئەو دەسەڵات و ئەو هێنەی پێدراوە، ئەو ئیمکانەتی پێدراوە کە جوود و تااقەتی هەبێت. جادوای ئەم اقەشااتە زین نەمەت بسیاوڕ بۆڕ هەەنگفت چیر، بەم جۆرە بەڵگەی زۆری هێنایەوە شێرەکە. کەس جەواووبەن جەبریون گەشتیان سیر، جەبریەکان کە بەوەڕیان بە جووهدنەبوو، باڕێن بە هەوڵ و تێکۆشانینسان نەبوو ئەوان تێربوون ڕووبهە و ئاوهو و خرگوش و شغاال جاابرا و بگوز و شتەند و قیل و قاڵ ڕێوی و ئاسک و کەروێشک وچەقەڵ وازیان لە جەبر هێنا و وازیان لە قیل و قال هێنا ئاهدها کردنداند باوشیر ژیان ئاهد و پەیمانیان کرد لەگەڵ شێری ئازا شری ژیانینی شێری ئازا کە دەەرین بەیعەت نەیفتە دەرزیان کە لەم بیعەت و مامەڵە هیچ کامان نەکەونە زیانەوە قسمی هەرڕوزەش بیااوەت بی جگەر حوجە تەش نەبووەت تەقازاویەت دیگەر قڕعەبەر هەرکی فتای ڕوزڕوز سوی آن شیر و دەیدی هەمچوو یوز ئەم جاڵێ؟ هەر کامکیان ڕۆژێکی بۆ دیاریک کرا. ئاهدیان پێدا ووتیان مە هەوڵەدەین بێعاتیان پێدا وتی قسمی هەر روزوزەش بیااوەتبی جگەر. قسمی هەریانی هەر ڕۆژێکی بەشی هەر ڕۆژێکی بێنێ بە بە بێت ترس حە بەڵێ حاجە تەژ نەبووە تەقازایە دیگە. ئتر لەمە زیاتر هیچی تری ناوێ باشە. بانهاتن قوئی بۆدانن دیارە شێرەکە و توێتی هەر کاێکان ب بۆ بڕۆن هەوڵ بدەن بۆ ئەوەی ئیش بکەن کە ئیشان کرد بۆ منیشی بێنێت ڕۆژەکانی دابشکرد بە سەریانە هەرکەسێ بەشی خۆی ئەوەی کە ئەرکی سەرشانەتی بیھێنێ بۆ ئەم ئەمجاڵێ وایێ هاات هەر ڕۆژێک هەر کامیکیان مەمور بوو بەهێنانی ئیشەکەی خۆی بۆشێت وەکو یوز یاننیەکو پڵنگ بەلاماریێ داوە هاات چون بە خرگوشەمەدین ساڵ غار بدەور بانگ زت خرگوش کاوەخەر چند جوور خەر کە وێشەکە کە نۆرەکەی گەیشت بادەی ئیشکردن بادەی ئیشکردن بە نۆرە گەیشت بە خرگوشەکە و بەکەروێشەکە هاوارێکی لێبەرزووێوتی ئەم زوڵمە تاکە ئەم زڵمە. تاكي. قوم گفتندش که چندین گاه ما جان فدا کردیم در عهد و وفا اما چند جاره جماعت وفیقه وتیان بودیان چند جاره گمه گیانی تو من, من فدا کرد لو عهد و وفایی که ده تو مجو بدنامی ما ای عنود تو بدوای بدنامی ما مگر تو زور انکارو لجوجی نەڕەنجەت شیرێ ڕووڕوو زود زود تا شیری ڕووڕووچە شێر کە هەر ڕۆژەی ڕوویەکی هەیە زوو زوو لە ئێمەە ڕنجێ تنجایێتە سەروی کەروێشەکە وەڵامی ئەوانی تر چۆنەداات گفت یاڕون گفت یاراون مەرا و محلد دەیت گفت ئەی یاڕان مەرا ملت دەیت وتی ئەی یارەکان. مڵەتم بنێ تاو بە مەکرم ئەس بەلااو بیروننجەیت تا بە مەکر و فێڵێکە منێککەم هەمووان ڕزگاران بێ لە بەڵا تاو ئەمەند یاوەبەت ب مەکرم جاانەن بۆ ئەوی گیانی ئێوە بەو مەکر و پیلان و نەقشەی کە دام ناوە بکەوێتە ئازاییشەوە ماوە نەدین میرا و سێفەرزاندانتتان و بژمێنێوێ بە کەلەپورێک بۆنەوەکانتان. هر پیمبر در میان امتان همچنین تا مخلصی میخواندشان کس فلک را هبرون هب بیرون شو دیده بود در نظر چون مردمک پیچیده بود مردمش چون مردمک دیدند خورد در بزرگی مردمک کس ره نبود جعله عمل راقصه یکم طبعا کرویش لوانی پچوکتر بود حیوانەکانی تر بەڵێن کەس فەلک ڕاوهێ بیرۆنشودی دەبوت دەرنەنظرەر چوونمەدومەک پیچی دەبوو ئەڵێ لە ناو هەموو عمەتی هەر پێغممەەرێکیش کە بە هااتایە بۆ ئەوەی ڕێگای ڕزگاریان نیشان بە ئەوان بە پچک سری ئەوانەکە ئەێ بچووکی شتێک یا کەسێکدللیل لەسەر زەعیفی وناتەواوی ئەو نیە بەڵکو و بەعکسەوە ئەو بیبیلەی چاوە بەو بچووکیە ئەها سەیریکەمەوومەش چوونمەردوومەك دیداناند خۆرد ئەڵێمەوومی ئەو ئۆپێغەممەرە وەکوو بیبیلەی چا و سریانە کرد بە پچوو گاتە بەرچاوان. بەڵام دەر بۆ زۆرگگیمەوممەک کەس ڕح نەبوورد بەڵام هیچ کەسێڕێی بەوە نەبرد ئەو بیبی لە پچوکە چنێ گەورێ بۆیە ئێمەش بەنینسەت پێغەممەەررانەوە پێغەممەران چا بیبیلەی چاوی ئینسانەتنمەردومە چی مردممیانی دیبیەی چاومەردوومەک بیبیلەی چاوە ئو دەکەی میانی مردمومێکی پو الله <سؤال> أو بيبيلي تاوا حتى عربيش شبيلي إنسانة إنسان العينيه إنسانة الإنسان اسم جنس جمع بيكي بمفرد أبي تيكي في خيزة سلوية انسانة وكو تمر تمرة وكو كلمة كواتا الله هر بيغمريك لنا أمتك إخويا بهمان شوا تا وكو تا بانگ يكد بوید رزقاريان پکا لە ڕووی چیوە کەس فەلک ڕاوهێ بیرەن شەودی دەبوت لە فەلک و یعنی لەم جیهنا ئەو پێغممەرە بە بە دقەتی خۆی ڕێگای ڕزگاربوونی دۆزی بووۆ باشە ئەو پێغممەرە لە نەزەرە لە نەزەری ئەو خەڵقەیە پچووکبوو وەککو بیبیلەی چاو باشە خەڵکەکە وەکو بیبیلەی چا ئەویان بە پچوو گەبینی لە حاڵەکە عقلیان بەوە نە ئەشکا کە گەورایی ئەو بیبییلەی چاوە لە پچوکەکەایت باشە جری ئەووردەکاریە قەوم گفتن دەشکی ئەیەر گوش دار، خیشرا و ئەاندازەی خەررگوش دار قەومەکە پیانوت بە کەروژەکانوت کەری تۆ گەگرە ها؟ خود به اندازه کرویک دابنه یعنی خود لغو قررت نشان میکه که هی، این چلاه فس که تو از به، که از تو بهتران در نیا واردن، در خاطران، ما تو چی لفیک لیه دی؟ که تو باشتر شتیوان به خیال تو، معجبی یا خود من در پی است. نه این دم. لايق <applause> چون تو الله است حالا تو معجبي به خود يا اما قزو قدر كن من به دعا و يا ام لاف فلدانه ام دميتو يا لايق كسيكو ام ني نعم سنكي تو شي گفت حقم الهام دا وتي تي ايار كان حق الهامي فيها و الدموع Allah. مر را, را بو رأی کی قوی رایی با ضعیفی را یکی قوی پیا بود آنچه حق آموخت مر زنبور را جاور سیری کن بعد لی رای با, با موضوعی که حق بیوی کسی فیر که سیری جسمی ناکه سیری قدقاری نکن آنچه حق آموخت مر زنبور را ئە نەباشە چیررا وگوور ئەڵێ ئەوەی خواف فێری هەنگوی هەنگی فێر کردووە هەنگی فێری شتی وا کردووە کە شێری فێر نەکردوکەری وەوحشی فێر نەکردوە بەو گەورەیگوور دێرا بمەە کەری وحشیە خاونەها و سازاتری ئەم هەنگ فێری چی کردووە خاونەهاو ساوزەت پڕز حەوا و یە تر. خانە دروستکە خان و دروستکە پڕ بێ لە حەڵی تەڕی حەق بەەروو ئەن ئیلرا بەشاادداری، حەق هاتووە دەرگای و ععلمی لەسەر ئەو کردووە. ئەنکی حەق ئاموخت کرمێ پیلڕ هیچ پیلیدانەدان بوون حیللەرە ئەوەی کە خوا کمی ئاوریشمی فێر کردووە، هیچ فیلێک شتتی وازانێ؟ 20 پی یعنی کلمیا ورشم ادم خاکی ز حق آموخت علم آدم خاکی علم لحق حق فر بو تا به هفتم آسمان افروخت أو علم او علما او اند فر بو تال آسمانی حوتما علم داگرسان نامو ناموس ملک را درش ئادەم بەوەی بە بۆنەی ئەوە کە خوا فێریەوە ععلمەی کرد ناوبانگی فریشتەی نەهێشت ناوبانگی ئەووانی شککان ناوەم و ناوەمووسی مەلەکرا و دەر شکەست کووری ئەنکەسکی دە حەق دەرشەکە بە کوێری ئەو شەتانەی کە شەکی هەیە لە علمێکەکە کە حقە دەمەی شارەی بۆی شەیتانانیش کوێرە کوریه آن کس که در حق در شک است، اما در شک است لا در شک است. زاهید چندین هزاران ساله را پوزبندی ساخت گو ساله را تانه تانه شیر علم تانه تان تا تانه تانه شیر علم دین کشید تانه گردد گرد آن قصر مشید باش علمی های اهل حس شد پوزبند تا نگیرد شیر زان آن علم بلند قطره دل را یکی گو حرف فتاد کان به دریاها و گردونها نداد چند صورت آخر صورت پرست جاونی بیمانیت ئەسوورەت ناست چند دەقەمان پێچووککە ۆمان تائێرە باشەنامەزووعەکە ئەهێڵینەوە بۆ دەرسی دااتوو ئەڵێ لێرەوە باسیەوە کاڵێ گەیشتینەوەی کە خوای پرردگار ئەو ئیلەی کە دای بە ئادەمبوو سەبوو بە سەبەبی ئەوەی لە چرخی حوتەما ئاگر و مەشخەلی قلم داگررسێ ناو ناوبانگی بانگی فریشتا بشکینه بکویری او کسی که شکیه یه لحقه اینجا زاهد چندین هزاران ساله را کوزبندی ساف انگو ساله را اما دا اماجه بو هنده قصصی ادبیات که ایهالی نو بو محاضری دا ان شاء الله انشاءالله واشو دعوانان الحمدلله رب العالمین وسلام على المرسلين